ئافرەتی مسوڵمان جلوبەرگی جلوبەرگی شەرعی بێت، چونکە ئینسانی ئیماندار لە ڕۆژی قیامەتا ئەگەر ئینسانێکی زۆر چاک بی، ئینسانێکی ئیماندار بی، یەعنی لە کێشانە و پێوانە لە ڕۆژی قیامەتا نەجاتت بوو، لە پردی سیڕات نەجاتت بوو. وا بەتەمای بەرەو بەهەشتەوە بڕۆی تەواو سەت لە سەتت هاوردەوە ناجیح بووی بەرەو بەهەشت بڕۆی خوای گەورەو میهرەبان پێتە فەرمێت بیوەستێنن خوایە گیان بۆچی یەشتا خێزانەکەت ماوە ئینجا حەق و حسابی خێزانەکەت قەینا خۆت ناجیح بووی ئەمجا حەق و حسابی خێزانەکەت حەق و حسابی کچەکەت. دەی لەوەش ناجیح بووی مەیەلن بڕوا یەشتا منداڵەکانت ماوە حەق و حسابی ئەوان لەسەرت ماوە. یا ایها الذین آمنوا قوا انفسکم واهلیکم نارا قوا انفسکم واهلیکم نارا وقودها الناس والحجارة علیها ملائکة غلاظ شداد لا یعصون اللە ما امرهم ویفعلون ما یؤمرون. ئەڵێ وەڵا ئافرەت حەق و حقوقی نییە، ئافرەت حەق و حقوقی هەیە و سوڕەتێک تایبەتی بەناو النساء ەوە دابەزیە. وە ئافرەت کاتێ منداڵە لەلای خۆت خوای گەورەو میهرەبان یەک ڕێزی لەو منداڵە گردووە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت هەر کەسێ سێ کچی هەبێت لە ڕیوایەتێکا دوو کچی هەبێت بە ڕێکوپێکی بە خاوەنیان بکا و ئەخلاقی جوان و لەسەر شێوەیەکی شەرعی هەتا ئەیانداتە شوو ئیلا لە قیامەت ئەبن بە حیجابێک لە بەین ئەم و لە بەین ئاگری جەهەنمە. ئەوە ئەو کەسەی کە دوو کچی هەبێت سێ کچی هەبێت و کاتی ئەو کچە شووە کە ئەبێتە ئافرەت لە لای مێردەکەی ئەفەرمێت وتیان ئەی پێغەمبەری خوا خێرترین ئافرەت کێیە؟ فەرمووی ئەو ئافرەتەیە کەوا یارمەتی پیاوەکەی ئەدا لەسەر ئیمان. یارمەتی پیاوەکەی ئەدا ئەوە تۆ چاکترین ئافرەتی ئەی ئەگەر دایک بێت. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وقضى ربك ألا تعبدوا إلا إياه وقضى ربك ألا تعبدوا إلا إياه إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما أحدهما أو كلاهما فلا تقل لهما أف فلا تقل لهما أف فلا تقل لهما أف ولا تنهرهما ولا تنهرهما وقل لهما قولا كريما. چاک بن ئەی پێغەمبەری خوا کێ هەیە ئەولاتر بێ من هاوڕێتی بکەم کە یارمەتی بدەم کە مقەیەتی بکەم فەرمووی امک ثم قلت من قال امک ثم قلت من قال امک ثم قلت من قال ابوک. چوارەم جار ئەنجا وتی باوکی خۆشکتە. ئەجر و پاداشتی سیلەی ڕەحم ئەوەیە کە سەردانی خۆشکت بکەی، خودا فەرموویەتی ئەجر و پاداشتی لە لای منە، ئەوە دەست ئەگرێ بە عەرشی منەوە، ئەوە تێ بۆ لای من، بەڵام ئەگەر سیلەی قەتع بکەی خودا لەعنەتی لێت کردە لە سورەتی محمدا صلی اللە علیه وسلم. ان تفسدوا فی الارض وتقطعوا ارحامکم ئافرەت ڕێزی زۆرە ئافرەت با خۆی نەدۆڕێنێت.